بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە وانەی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبێن لە باسی ژیان و حەیاتی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە وەستاین کە عەبدولمەلیکی کوڕی مەڕوان توانی زاڵ بێت بەسەر خەواریجەکانا و شەوکەتی خەواریجەکان لە زەمانی ئەوا شکا و جیهانی ئیسلامی بۆی یەکلا بوویەوە. ما تبقا ئەوانەی کە مابوون لە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەیعەتیان دایە بە عەبدولمەلیک کوڕی مەڕوان، هاوێنەی عەبدوڵڵای کوڕی عومەر، محەمەدی کوڕی حەنەفی کوڕی ئیمامی عەلی و زۆرێکی تر کە هەموویان بەیعەتیان دایە. دیارە. فیتنەیەکی تر لە زەمەنی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە ڕوو ئەدا کە بە خەتەرترین و گەورەترین فیتنە دائەنرێت کە جیهانی ئیسلامی گۆڕانکاری زۆر گەورەی بەهۆی ئەو فیتنەوە تیا دروست بوو ئەویش فیتنەی عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث. عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث یەکێک بوو لەو کەسانەی کە لە عێراقا گەورەی شوڕتەی عێراق بوو، بەرپرسی هەموو پۆلیس و شوڕتەی عێراق بریتی بوو لە عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث. لە ئەسڵا ناوی عەبدوڕەحمانی کوڕی محەممەدی کوڕی ئەشعەثی کیندییە، یەکێکە لە قائیدە باریزەکان کە حەجاج ئیعتیمادێکی زۆر گەورەی لەسەر دائەنا. پێش ئەوەی ئەمە ئەمەتان عەرز کەم، تەبعەن حەجاج 20 ساڵی ڕێک حوکمی عێراقی کردووە، لە ساڵی 75 ی کۆچی حەتا 95 ی کۆچی، بە تەواوی دەسەڵاتی بەسەر عێراق و ئەم میحوەرەیا با بڵێین هەتا مودەتێکیش بەسەر حیجازیشا بەڵام دواتر یانی سنووری عێراق و بیلادی فورس و ئەوانە هەر هەمووی هەتا وەکوو پاکستان و هندستان و ئەوانە هەر هەموو لەژێر دەسەڵات و ئیمڕەی حەجاجی کوڕی یوسفی ثەقەفیە. ئێمە شوێنێکمان هەیە بە ناوی سجستان، ئیقلیمی سجستان کە ئەکەوێتە مەنتیقەی تورکیای ئەمڕۆ تەقریبەن. یەکێک بووە لەو شوێنانەی کە مەسیحیەکانی تیا بوو لە زەمانی ئومەویەکانا گەورەترین کێشەی بۆ دەوڵەتی ئومەوی دروست کردووە. دیارە ئەو مەلیکەی کە لەوێ هەبووە زۆر کاری بە وردی کردووە لەسەر ئەوەی کە فیتنەکان لە جیهانی ئیسلامیا گەورەتر کا و زۆر کات عەزیەتی موسڵمانی زۆر زۆر داوە و دەعمی خەواریجی زۆر کردووە. بۆیە لە دوای نەمانی خەواریجەکان لە ساڵی 78 ی کۆچی، حەجاج قەراری یا کە مەلیکەکەیان ناوی ڕەتبیل بوو قەراری یا کە عاقڵی بکات بۆیە جەیشێکی کۆ کردەوە بە قیادەی عوبەیدیللای کوڕی ئەبی بەکرە لە ساڵی 79 یان یەک ساڵ دوای ئەوەی نەجاتی بوو لە خەوارجەکان یەکسەر پەلاماری سجستانی دا. دیارە ئەم مەلیکە لە سجستان زۆر شوێنی لە دەست دا و ئەو جەیشەی عوبەیدیللا توانی زۆر بە باشی زاڵ بێ بەسەریا بەڵام فێڵێکی زۆر گەورەی لە عوبەیدیللا کرد هەر شوێنەکانی بەجێ ئەهێشت و ڕای ئەکرد و جەیشەکەی خۆی کۆ ئەکردەوە جەیشی موسڵمانان پەرتەوازە بوو و پەلامارێکی زۆر گەورەیان پێکەوە دا بۆ سەر جەیشی موسڵمانان و زۆر خراپی جەیشی موسڵمانان شکان لە ئەوەڵەوە موسڵمانان زۆر چاک سەرکەوتن بەسەریا بەڵام دوایی خیدعەیەکی گەورەی بەکارهێنا. و لە قەڵا گەورەکانی خۆیا مایەوە هەتاوەکو دواتر موسڵمانان شکستێکی زۆر گەورەیان هێنا. ئەمە داخێکی زۆر گەورەی خستە دڵی حەجاجەوە، بڕیاریە ئیللە ئەبێ چارەسەری ئەم کێشەیە بکا و ئەم تەهدیدە گەورە بەسەر خۆیەوە نەهێڵێ. بۆیە لە پێناو نەهێشتنی ئەم تەهدیدە گەورەی کە بەسەر جیهانی ئیسلامیەوە بوو، بڕیاریدا جەیشێکی زۆر گەورە کۆکاتەوە لە ئەهلی عێراق 40,000 کەسی کۆکردەوە. قائیدی ئەم جەیشە تەسلیمی کرد بە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث تەبعەن و ئیمکانیەتێکی زۆر گەورەی خستە بەردەستی و جوندیەکان ئەوانەی کە لە بەردەستیا بوون هەمووی دەعمێکی مادی زۆر گەورەی کردن حتا ئەوەندە جەیشەکە گەورە بوو ناوی لە ناو جەیش الطواویس تاوسەکان لە دوورەوە کە ئەنەما ئەم هەموو کەژاوە و ئەوانە وەکو تاوس دەرئەکەوتن. مامی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث ناوی ئیبڕاهیم بوو هاتە لای حەجاج وتی ئەی حەجاج ئەم کارەم مەسپێرە بە عەبدوڕەحمانی برازام. تەئکیدم کە لێرە چووە دەرەوە ئەم میحوەرە تەجاوەزی کرد لە خۆی ئەگۆڕێ دوایی سوڵتەی هیچ کەسێ بەسەریا زاڵ نابێ خۆی بۆ خۆی سەربەخۆ کارەکا. حەجاجیش تەبعەن زۆر سیقەی بە نەفسی خۆی هەبووە و زۆریش متمانەی بە قسە و ئیرادە و کاری خۆی هەبووە. یەکێک لە کێشەکانی حەجاجی کوڕی یوسفی سەقەفی کەمترین ڕێژە مشۆرەتی بە خەڵک کردووە. بۆیە وتی هیچ شتێکی وەها نیە و ئیلا ئەو جەیشە ئەنێرمە بە قیادەی ئەو. بە قیادەی ئەو ئەم جەیشەی نارد. جەیشەکە لە ئەوەڵەوە کە وردە وردە بەرەو ئەو شوێنانە چوو، توانی لە ساڵی هەشتای کۆچیا یەک ساڵ لە دوای جێ ئەوەی موسڵمان شکستیان هێنابوو زۆر بە ئازایانە و و زۆر بە وریایانە توانی دەسەڵاتێکی زۆر باش لە سجستان پەیا کا. ئەویش وای ئەزانی هەر وەکوو عوبەیدللا ڕەتبیل ئەگەر بگەڕێتە دواوە وردە وردە ئەم یەت و ئەکەوێتە ناو داوەکەی ئەوە. بەڵام شەڕێکی زۆر باشی کرد، مەنتیقەیەکی زۆر گەورەی لە تورکمانستان گرت. دواتر وتی ئەمساڵ ئێمە ئەمەندەمان بەسە. هات ئەم شوێنانەی مەحکەمە کرد. تەبعەن خوتەکەی بە ڕاستی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث زۆر زۆر خوتەیەکی ناجحە. حەجاج ئەمەی پێ قەبووڵ نەئەکرا کە بوەستێت بۆ ساڵی ئایندە هەتاوەکوو زستانی بەسەرا تێپەڕێت. چەند نامەیەکی زۆر تەهدید و هەڕەشەی نارد بۆ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث. حەتتا تەهدیدی ئەوەی کرد کە عەزلی ئەکا لای ئەبا. عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث کە زانی ئاوهایە و هیچ عیلاجی نەماوە لەگەڵ حەجاجا، جێشەکەی خۆی کۆکردەوە، تەڵەبی لێکردن کە حەجاج کۆمەڵێ نامەی ناردووە ئاوا ئیهانەی کردوون بەو شێوازە و مەجالی دا خەڵکەکە و قائیدەکان قسە بکەن، یەکێک لەوانە عامری کوڕی واسیلەی کینانی بوو، هەڵسا و شاعیر و خەتیبێکی زۆر گەورە بوو، خوتبەیەکی زۆر گەورەی لەناو خەڵکەکە دا، وتی ئەوا من بڕیارم دا خەلعی حەجاج بکەم و بەیعەت بدەم بە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث. هەر لەویا وردە وردە جەیشەکە ئەم 40,000 کەسەی کە لەگەڵیا بوون هەر هەموویان بەیعەتیان دا بە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث و وازیان لە حەجاج هێنا. یەکێک لەو قائیدە گەورانەی کە هەبوو زۆر هەوڵی دا کە فیرقەت نەکەوێتە ناو موسڵمانان و موهەلەب بوو. موهەلەب پێشتر بۆم باس کردن قائیدێکی زۆر گەورە بووە لە جەنگی خەواریجەکانە و ئەو زاڵ بوو بەسەر خەواریجەکانا و عەبدولمەلیک وەسیەتی کردبوو بۆ حەجاج کە بە هیچ شێوازێ دەست نەیەنێتە ڕێی ئەو چی ئەکا با بیکا. موهەلەب زۆر هەوڵی دا لەگەڵ عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث کە ئەم فیتنەیە دروست نەکا چونکە جیهانی ئیسلامی زەرەرێکی زۆر گەورە ئەکا دەوڵەی ئومەوی بەم ناڕوخێ ئەم ئیشە زۆر غەڵەتە و حەجاج بەم لا ناچێ. زۆر محاوەی لەگەڵ فائیدەی نەبوو دواتر کۆمەڵێ نامەی نارد بۆ حەجاج یەکێک لە نامەکان زۆر ناسیحانە و ئەمینانە بە حەجاجی وت ئەی حەجاج زۆر هەوڵم داوە ئەم فورقەیە دروست نەبێت تازە دروست بوو. بە گوێ من ئەکەی ئەم ئەهلی عێراقە ئێستا هەر هەموویان زۆر موشتاقی ماڵ و مناڵیانن بە گوێ من ئەکەی ماڵ و مناڵەکانیان لە بەسڕە دەرکە بەرەو شامی ببە دووریان خەرەوە ئەم جەیشی عێراقە هەمووی تەسلیم ئەبێ هاتەوە هیچ شتێکیان پێ ناکرێ هەموویان تەسلیم ئەبن. حەجاجیش زۆر بەم حاڵەتە ڕازی نەبوو پێی وابوو ئەمە فێڵێکی ترە کە لێی ئەکرێ فێڵێکی ترە لەلایەن عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثەوە بەڵام بە موهەلەب. بڕیاری دا کە بەربەرەکانێ کا، بەڵام دوای کە جەیشەکە هات ئەوەندە جەیشەکە گەورە بوو حەجاج نەیتوانی، لە بەسڕە بە پەلە چووە دەرەوە و توانی بەرەو مەنتیقەی زاویە خۆی و ئەوەی کە ما تەبەقا لەگەڵیا ماوە بچنە ئەو شوێنە دوور کەوتنەوە. لێرە وتی وەڵاهی ئەو کەلیماتانەی موهەلەب وتی باشترین ئەوە بوو بۆ من، فرسەت بوو بۆ من، ئەمتوانی مەنعیان کەم لە ماڵ و مناڵەکانیان بە ئاسانی حەتاکو زاڵ ببمەوە بەسەریان. موهەلەب ئەڵێ ئەڵێ جەیشی عێراق تەبیعەتێکی ئاوایە لە ئەوەڵەوە زۆر بە سەوری هەڵئەسێ ئەگەر زەمەن مودەتێ بوەسی وردە وردە هێواش ئەبنەوە لە ئەخیرا هیچیان بەدەسەوە نامێنێ واز لە هەموو شتێک ئەهێنن ئەمەندە ثەورەکە گەورە بوو هاتن بەسڕەیان داگیر کرد یانی حساب کە لە مەنتیقەی تورکیاوە هەتا وەکو بەسڕە هەمووی کەوتە ژێر دەسەڵاتی ئەوان کوفە مابوو چەند شوێنێکی کەم بەدەست حەجاجەوە ئەویش خەڵکەکە لە دژی حەجاج بوو دوای عەرزتانەکەم هۆکارەکانی بۆیە لێرە لە زاویە شەڕێکی زۆر قورس لە بەینی حەجاج و عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثا ڕوویدا چەند جارێک حەجاج شکا بەڵام لە یەکێک لە جارەکانا فرسەتی هێنا حەجاج زاڵ بوو بەسەر جەیشەکە و جەیشەکەی تەفرەقە تێخست ئەم جەیشە خۆی کۆکردەوە چووە کوفە. کە چووە کوفە جارێکی تر ئەهلی کوفە شوێنیان کەوتەوە بەیعەتیان دایەوە بە عەبدولڕەحمان، ئەم جارە 100,000 کەسی کۆ کردەوە لە 40,000ەوە بەرەو 100,000. ئەلێرا فیتنەیەکی زۆر گەورە دروست بوو لە جیهانی ئیسلامیە، ئەم فیتنەیە وەهای کرد زۆرێک لە عولەمای گەورە گەورە حەتتا لە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیە وسلم شوێن ئەم عەبدولڕەحمانی کوڕی ئەشعەثە کەوتن، هاووێنەی ئەنەسی کوڕی مالیک. ڕەزا و ڕەحمەتی خوای لێ کە تەبعەن یەکێک لەو هاوەڵانەی کە عومری زۆر درێژە ئەنەسی کوڕی مالیک و زۆرێکی تر لەوانەی کە عولەمای کیبار لە ئوممەتی ئیسلامی ئێستا عەرزتان ئەکەم هەموو شوێنی ئەم فیکرەیە کەوتن لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث. ئەم جارە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث هاتن کۆبوونەوە، خەڵکەکە لە ڕێیا بڕیاریان دا وتیان کاکە ئەوە نەک حەجاج خەلع کرا ئەوە عەبدولمەلیک کوڕی مەڕوانیشمان لابرد تۆمان کردە خەلیفە. تەبعەن ئەم هەڵەیەکی فیقهی زۆر گەورەیە چونکە ئینسان بەیعەتی دا بە هەر کەسێک ناتوانێت بە هیچ شێوازێ ئەم بەیعەتە لە گەردنیا بچێتە دەرەوە، لە خۆڕایی نییە بەیعەت بدەیت بەم و لێ بسەنیتەوە بیدەی بە کەسێکی تر. ئەوانە هەمووی بەیعەتیان دا بە عەبدولمەلیکی کوڕی مەڕوان کە خەلیفەی موسوڵمانانە، ئەمجارە پەشیمان لە ئەو بەیعەتەی کە داویانە. بۆچی ئەم ثەورەی ئەم ئەوەندە خەڵکی پێوە نیشت؟ بۆچی ئەم هەموو عولەمایە شوێنی کەوتن؟ ئەم هەموو خەڵکە بۆچی مەسەلەن ئەفەرموون کۆمەڵێ هۆکاری زۆر گەورە هەبوون، یەکێک لە هۆکارە سەرەکیەکان بریتی بوو لەو زەریبە قورسەی کە حەجاج داینابوو لەسەر ئەهلی عێراق، پارەیەکی زۆری لێ ئەسەندن، حەتا خۆیان ئەیانوت ئەیانوت ئێمە کە کافر بووین جزیەمان ئەدا، ئێستا وەکو وایە هەم جزیەمان لێ بسەنێتەوە جارێکی تر، زۆر بە توندیش مامەڵەی لەگەڵا ئەکردن. ئینجا ئەو عەتیە و ڕزقەی هەیان بووە بە بچوکترین موخالەفە مەعاشی ئەبڕین، هەمیشە هەستیان بە زوڵم ئەکرد. بۆیە خەڵکێکی زۆر زۆر بە دەوری عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثەوە کۆبوونەوە و بەیعەتیشیان دایە و خەبەریشیان بۆ عەبدولمەلیکی کوڕی مەڕوان نارد. عەبدولمەلیک غەمێکی زۆر گەورە دایکرد، ئەوەی تەسەوری نەئەکرد لە جیهانی ئیسلامیا ڕوویدا، ئەویش ئەوەی کە خەلعی بکرێ و کەسێکی تر بێ داوای خیلافەت کا لەم. بۆیە هاتە خوارەوە و خالیدی کوڕی یەزیدی کوڕی موعاویە بانگی کرد و مشۆرەتێکی زۆر گەورەی لەگەڵا کرد، خالید پیاوێکی زۆر ساڵحە، ئەولادەکانی یەزیدی کوڕی موعاویە هەموویان ساڵح بوون. ئەفەرموێ هەم موعاویەی کوڕی کە یەکێ لە کوڕەکانی ناوی موعاویەیە، هەم خالیدی کوڕی، وتی وەڵاهی ئا ئەمە خوا خۆی ئەزانێ، ئەگەر ئەم موڵکە ئێمە شایستەی بین خوا ئەمان داتەوە ئێمە شایستەی نەبین دەبا بۆ یەکێ تر بێ، بەڵام ئەبێ ئێمە کار کەین لەسەری، ئیش کەین لەسەری. بۆیە. عەبدولمەلیکی کوڕ مەڕوان خوتبەیەکی دا لە ناو ئەهلی شامە، زۆر ئەهلی شامی هان دا، ئەی ئەهلی شام دیارە قەدەرم پێش کەوتووە، عومرم هێشتا ماویەتی و لاوم، بەڵام قەدەرەکەم هاتووەتە پێشەوە. خوایە داوات لێ ئەکەم شمشێری ئەهلی شام زاڵ کە هەتاوەکو تۆ لێ ڕازی، ئەگەر تۆ لێ ڕازی نی شمشێرەکەیان زاڵ نەکەی. وتی من ئەمەندەم پێ ئەوترێ ئەی ئەهلی شام، نازانین ئەچین بەدەم ئەم قەدەرەوە. ئیتر عەبدولمەلیکی کوڕی مەڕوان زۆر بیری کردەوە. چەند نامەیەکی زۆری نارد بۆ عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث. یەکێک لە نامەکان عەبدولڕەحمانی کوڕی ئەشعەث تەڵەبی لێ کرد حەجاج لابە. ئەمیش بەنی ئومەیەی کۆ کردەوە وتی کاکە با حەجاج لابەین. وەعدیان دا و بڕیاریان دا حەتتا حەجاج لابەن. ئەم خاڵە لە سیاسەتی عەبدولمەلیک نەبووە کە نەفەرێ دانێ و لایبا. ئەبەدەن لەسەر قسەی خەڵک. تەبعەن ئیمامی عومەر وەختی خۆی فەرموویەتی ئەگەر ئەهلی عێراق هەموو ڕۆژێ ئەمیرێ بگۆڕن بۆیان ئەگۆڕن. هەموو ڕۆژێ. بەڵام عەبدولمەلیک کوڕی مەڕوان کەسێکی دابنایە کەس نەیئەتوانی ئەو کەسە بگۆڕێ ئەگەر هەموو جیهانیش بەرامبەری بوەستێت و نەیئەگۆڕی. بەڵام لەم فیتنەیە ئەوەندە فیتنەکە گەورە بوو محاوەلەی کرد کە فیتنەکە هێواش کاتەوە بۆیە بڕیاری دا حەتتا حەجاجیش بگۆڕێ. تەبعەن حەجاج کۆمەڵێ نامەی زۆر زۆری نارد زۆر تەڵەبی کرد داوای کرد ئەی ئەمیری ئیمانداران وەڵاهی عوسمان چۆن شەهید کرا ئاوا شەهید ئەکرێی. کورە ئەمن لە عێراقە سیقەیان نییە. ئەوە پێشتر پشتیان لە موسعەبی کوڕی زوبەیر کرد، کورە پێشتر لە ئیمامی عەلی پشتیان کرد، کورە حەسەن حەسەنی کوڕی ئیمامی عەلی خەریک بوو شەهید کەن. کورە ئەمان جێی سیقە نین، جێی ئەوە نین کە تۆ نەفەرێ بگۆڕی بۆیان. وە گەورەترین زەڕبەیەک کە درا لە حەجاج ئەم خاڵە بوو کە حەجاج قەت لە بیری نەئەچووە. بەڵام زەمەنەکە ئاوها بوو کە هاتن ئەم تەرحەیان کرد بۆ ئەمانە، حەتتا عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث خۆی پێ ڕازی بوو، بەڵام ئەو خەڵکەی کە لەگەڵیا بوو وتیان بەوە ڕازی نین ئیللا بێ عەبدولمەلیک خۆی لاچێ. ئەمانەی کە هاتبوون قسەکەن، محەمەدی کوڕی مەڕوان مەسەلەن، ئەمە کە یەکێک بوو لەوانەی کە با بڵێن عەبدولمەلیک کوڕی مەڕوان ناردی بۆ ئەوەی گفتوگۆیان لەگەڵا کە و هەروەها کوڕێکی خۆی عەبدولمەلیک بە ناوی عەبدوڵڵا نارد لەگەڵ برایەکی خۆیان کە محەممەدی کوڕی مەڕوانە. زۆر هەوڵیان دا فائیدەی نەبوو. گەڕانەوە ئینجا وتیان ئەی حەجاج تۆ دەستت کراوە بێ. ئەمرمان پێ کراوە ئەگەر ئەمەیان کرد ئەوە باشە و محەممەدی کوڕی مەڕوان ئەبێتە گەورەی جەیشەکە و ئەویش ئەبێتە والی عێراق. ئەگەر ئەمە نەکرا ئەمەیان پێ ڕازی نەبوو حەجاج لاببرێ، ئەمجار تۆ دەستت کراوە ئێمەش جوندی لەبەر دەستە بە خۆمان و جەیشی شامەوە. ئینجا لێرە حەجاج هات. جەیشەکەی بە شێوازێکی تر تەنزیم کردەوە و بە شێوازێکی تر خۆی گرتەوە کە زانی خولع خەلع گەیشتە ئەوەی کە بڵێن عەبدولمەلیک کوڕی مەڕوان خەلیفە نییە، هات بە زەبر و زەنگێکی زۆر قورس، بە جەنگێکی زۆر درێژخایەن کە هەندێک ئەفەرموون ئەم ئەم جەنگە سەت ڕۆژی ڕێکی خایاند لە بەینی ئەم دوو جەیشە کە پێ ئەوترێ دیر الجماجم کەئەنەما دەوەرانی کەللەسەرەکان. دەمێ ئەم سەرکەوتووە دەمێ ئەو سەرکەوتووە ئەوەندە خەڵک تیایا کوژرا هەتاوەکو ساڵ ساڵی 83 لە ساڵی 83 بە تەواوی زاڵ بوو بەسەر ئەمە و عەبدوڕەحمانی کوڕی عەشعەس خۆی ڕای کرد بۆ بۆ لای ڕەتبیل چوو بۆ لای سجستان بۆ مەنتیقەی سجستان چونکە ڕێککەوتنێکی لەگەڵ ئەوە کردبوو ئەگەر ئەم زاڵ بوو پارەی لێ نەسەنێ عەبدوڕەحمانی کوڕی عەشعەس سەورەکەی نەجاحەتی هێنا ئەگەر نەجاحەتی نەهێنا ئەو لێ وەرگرێ. هەر گەیشتە ئەوێ فەترەیەک لەوێ مایەوە حەجاج نامەیەکی نارد. تەبعەن ڕەتبیل زۆر لە حەجاج دەترسا. یەکێک بوو لەو مەلیکانەی کە زۆر زۆر ترسی حەجاجی هەبووە، چونکە ئەو دوو حەملەی کردووەتە سەری هێشتا بسم اللە. وتی وەڵاهی ئەگەر عەبدوڕەحمانی کوڕی ئەشعەس نەنێریتەوە بەر دەستم ئەلفە ئەلفە موقاتیل ئەنێرمە سەر، ئەلفە ئەلفە موقاتیل لە عەرەبیا 1 میلیۆن جەنگاوەر، 1 میلیۆن جەنگاوەر ئەنێرمە سەر وڵاتەکەت. ئەڵێ کاتێ کە ڕەتبیل ئەم نامەی حەجاجی بینی یەقینی هەبوو حەجاج ئەمە ئەکا بۆیە بڕیاری دا کە عەبدوڕەحمانی کوڕی عەساس خستبوویان ناو کۆمەڵێ زنجیرەوە بەستبوویانەوە ویستیان بێن تەسلیمی کەنەوە ئەویش لە قەڵایەکی بەرزەوە خۆی خستە خوارەوە کۆتایەکەی بە خۆکوشتنی خۆی ڕۆشت تەبەن ئەو هەمووی دەرسی تیای ئێستا عەرزتان ئەکەم. ئەم حاڵەتە یەعنی لە ساڵی 85 دوو ساڵ لە دوای ئەم شکستە گەورەی کە کە هات بەسەریانا بە تەواوی فیتنەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەس کۆتایی پێ هات. فیتنەیە بوو لە جیهانی ئیسلامیا سەری هەڵدا و بەو شێوازەش کۆتایی پێ هات. عولەمای زۆر لەمە بەشداریان کرد. کۆمەڵێ هۆکار هەبوو کە عولەما دائیمە کێشەیان لەگەڵ حەجاجا هەبوو. یەکەم حەجاج ئیسرافی لە قەتلا زۆر بوو. تەبعەن حەجاج زیاد لە حەد بە زاڵمێکی گەورە پیشان دراوە. بەشێکی ئەو ئاوهایە بەشێکیشی ئەو فیکرە تەشەیوعەیە کە زۆر هەوڵی داوە ئاگر لەم مەسئەلە بەر بدا و گەورەی بکا و بە دڕندەیەکی گەورە پیشانی بدا گەرنا کردەوەی باشیشی زۆرە وەکو دواتر عەرزتان ئەکەم. حەجاج لە مەسەلەی قەتڵا ئیسرافێکی زۆری هەبوو، مەسەلەی دواخستنی نوێژ لە کاتی خۆیا کە تەبعەن فەزیلەتی وەختی یەکەممان هەیە، حەجاج یەکێک لە کێشەکانی عولەما لەگەڵیا کە بۆ دروست ئەبوو مەسەلەی تەئخیری نوێژ بوو، دائیمەن نوێژی لە کاتی خۆی تەئخیر ئەکرد، خەڵکیش ئەبوایە چاوەڕێیان کردایە هەتا حەجاج هەر نوێژی ئەکرد. ئینجا حەجاج زیادەڕەوی ئەکرد حەتتا لە ئەسحابی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ئەگەر دژی دەوڵەتی ئومەوی بوونایە ئیمتیحانی ئەکردن بزانن دژی دەوڵەتی ئومەوین یان نا. ئینجا لەگەڵ عولەمایا تەعامولێکی زۆر ڕەق و زبر بەکاری ئەهێنا لەگەڵیانا. ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە ئەم فیتنەیە کە دروست بوو عولەما شوێن ئەم فیتنەیە بکەون. ئەو عالمە گەورە گەورانەی هاوێنەی مەسەلەن ئەنەسی کوڕی مالک، وەکو ئەبو الشعثاء، عەبدوڕەحمانی کوڕی ئەبی لەیلا، وەکو ئیمامی شعبی، وەکو سەعیدی کوڕی جوبەیر، ئەم پیاوە گەورە گەوران هەموو مشارەکەیان کرد لەم فیتنەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعث. کە عولەما ئەفەرموون فیتنە هات ئینسان کوێر ئەبێ. بەتایبەتی ئینسان ئەگەر زوڵمێکی بچووکی بینی، جیهان بینی زۆر گەورە نەبوو بۆ ئوممەتی ئیسلامی، ناتوانێت دەرەقەتی فیتنەکان نایە بۆیە لە هەموو فیتنەیەکا تێ ئەکەوێ هەموو جارێ تێ ئەکەوێ ئەمە ئەمە یەکە لە خاڵە جەوهەریەکان کە ئینسان ئەگەر چاوی نەکرابێتەوە لە بابەتی فیتنە هەر فیتنە و جەماعەتێک هات شوێنیان ئەکەوێ بێ ئاگا نازانێت سەری ئیشەکە لە کوێوە دەرەچێ کاتێ بە خۆی ئەزانێ ئەکەوێتە ناو فیتنەیەکی ئاواوە یەکی تر لە هۆکارەکانی ئەم فەشەلە گەورە ئەوەیە عولەما شوێن ئەم کارە کەوتبوون حەتا کەتیبەیەکیان هەبوو کەتیبەت القراء ی پێ ئەوترا. هەندێک ئەفەرموون 500 زانای گەورە گەورەی ناوداری جیهانی ئیسلامی لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث هەبوو. ئەم فیتنە گەورە تەسەوەر کە 500 زانا، هەندێکیش ئەفەرموون 25 زانای گەورەی ناودار هەبوون، موهیم هەرچەندێک بێ ڕێژەکە، کۆمەڵێ زانا تووشی ئەم فیتنە بوون، چەند حافز قورئانی گەورە گەورە و خەڵکی ناوداری ئەو زەمەنەی خۆیان هەموویان شوێن ئەم فیتنە کەوتن. و خەڵکێکی زۆر لە موسوڵمانان شەهید کرا چی تا لە دواییا مەسەلەن ئەم شۆڕشە با بڵێین ئەم ثەورەیە کۆتایی پێ هات و کەوت. خاڵی سەرەکیش ئەمەش ئەو عالمانەی کە تێکەوتن لەم خاڵە هەموویان زوڵمی حەجاجیان ئەبینی، ئاستی جیهانی ئیسلامیان نەئەبینی، ئەهلی عێراقیان نەئەبینی، بەڵام هەندێک زانای زۆر گەورە گەورە هاتن لەم فیتنەیە دوورکەوتنەوە، یەکێک لەوانە ئیبڕاهیمی نەخەعی، ئەبو الشعثاء. ئەیوبی سجستانی، ئەیوبی سوختیانی، تەڵحەی کوڕی حەبیب، تەڵعەی کوڕی حەبیب، موجاهیدی کوڕی جوبەیر و زۆرێک تر، حەسەنی بەسری. ئەمانە هەر هەموویان، علیکم السلام، ئەمانە هەر هەموویان لەم فیتنەیە بە دوور بوون، بە تایبەتی حەسەنی بەسری. حەسەنی بەسری سیاسەتێکی زۆر تایبەتی خۆی هەبوو، تەبعەن یەکێکە لەو کەسانەی کە زۆر دژی حەجاج قسەی کردووە، زۆر توند بووە، حەتا لەو فیتنەی حەجاج ئەویشی وەکو ئەوانی تر سەیر ئەکرد، ئەوەندە زمانی توند بووە بەرامبەری، فەرمان بە چاکە و ڕێگری لە خراپەی زۆر کردووە، بەڵام لەگەڵ ئەم عولەمایانە نەبوو، هەرچەندە ئەهاتن لای ئەیانویست قەناعەتی پێ بکەن، محاوەلاتیان لەگەڵا ئەکرد، ئەبەدەن قەناعەتی نەئەکرد، ئەیفەرموو. ئەیفەرموو ئەی ئەهلی عێراق من حەجاج تەنها وەکو عقوبەیەکی خوا ئەبینم بەسەر ئێوە، وەکو عقوبەیەکی خوایە بەسەر ئێوە، ئەگەر تەوبەیەکی ڕاستگۆیانە بکەن خوا ئەم عقوبە لا ئەبا بەسەرتان، ئەگەر تەوبەیەکی ڕاستگۆیانە نەکەن بە شمشێر ئەم عقوبە لا ناچێ، یا ئەمە قەدەرێکی خوایە هاتوو بەسەرتان بە شمشێر ناگۆڕێ، بەڵایەکەوە هاتوو بەمە بەمە چارەسەر ناکرێ، یان ئەوەتانێ. ئێوە کاتێکەوە ئەتوانن زاڵ بن بەسەریا ئەکەونە ناو واقیعێکەوە کەسێکی تر دێ لەو زاڵمتر لەو خراپتر بۆیە حەسەنی بەسری زۆر هەوڵیان لەگەڵا دا بەڵام زۆر سیاسەتێکی حەکیمانە زۆر مامەڵەیەکی ورد حتا ئیبراهیمی نەخاعی ئەفەرمێ ئەفەرمێ حەسەنی بەسری چەندین جار لە پەتی قەنارەی حەجاجی کوڕی یوسفی سەقەفی ڕزگاری بوو. ئەوەندە قسەی بەرامبەر ئەکرد کەچی لەم لاشەوە لە فیتنەیە ئەبەدەن مشارەکەی نەئەکرد بۆ چونکە جیهان بینی ئیسلامی ئەبینی حەتا ئەفەرمێ ئەفەرمێ ئێوە نە بە عیتاد نە بە عدە نە بە عەقڵ سیاسەتێکی گەورە ناتوان لەگەڵ ئومەویەکانا دەربەرن ئێوە بە هیچ شێوازێ تاقەتی ئەوەتان نییە بۆیە زۆر هەوڵیدا ئەم فیتنەیە بکوژێنێتەوە بەڵام فیتنەکەی پێ نەکوژایەوە حەتا براکەی خۆی بوو بە خەتیبی ئەوانەی کەوا سەعیدی برای بوو بە خەتیبی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث و ئاگرکەرەوەی فیتنەکە. لەبەرئەوە هەندێک لە عولەما ئەم ئەم مەجموعە عولەمایە با بڵێن مانەوە لە ناو عێراقا و زۆر خەڵکیان محاوەلە ئەکرد هێواش کەنەوە. حەتا کەسێک هاتە لای حەسەنی بەسری پێی وت ئەی حەسەنی بەسری تۆ ڕەئی چیە لەگەڵ ئەم فیرقە؟ فەرمووی ئەمە فیتنەیەکە هاتووە ئەبێ ئوممەتی ئیسلامی خۆی لێ بپارێزێ لەم فیتنە. ئەم بەڵای بەسەرمانە بە شمشێر حەل نابێ. فەرمووی وەڵڵاهی پارەیەکی زۆرم دانابوو کە بیدەم بە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث وا لەبەر خاتری تۆ نەمدایە. ئەزانم قسەکەی تۆ ڕاستترە. بۆیە جیهانی ئیسلامی دیقەت بدەن تووشی ئەم فیتنە گەورە و ئەم بەڵا گەورە ئەبێت. تووشی ئەم ئیجتیهادە غەڵەتە ئەبێت لە مەسەلەی مەسەلەی خیلافەتە کە بەیعەتت دایە بە کەسێک لێی پەشیمان بیتەوە بۆ کەسێکی تر. ئەمەی کە عەرزم کردن ئەم ئەم فیتنە گەورە کە لە جیهانی ئیسلامیا ڕوویدا ئەم زەبر و زەنگە قورسە لایەک فیتنەیە خۆی بۆ خۆی کە حەجاج بەکاری ئێنێ لایەک تر ئیستیقرارە بۆ عێراق لایەک ئەم فیتنە تەسەور کەن بە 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 شێوازێکی زۆر گەورە هاتووەتە پێشەوە لە لە ئاستی حەتا ئەڵێن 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 ئومەویەکان لەو کاتە 40,000 کەسیان بەدەسەوە ئەو 100,000 کەسی بەدەسەوە بوو جوندی. ئەوەندە موقاڕەنە نەبوو لە بەینیانا لە کاتێکیشا شکان و ئەمان زاڵ بوون بەسەر ئەوانە. بۆیە ئەم چەند ساڵەی جیهانی ئیسلامی زەحمەتێکی زۆر گەورەی بینی. یانی عولەما بە تایبەتی ئەبێت چاویان زۆر کراوە بێت لەم بابەتانە. هەندێک لە عولەما فەرموویانە فەرموویانە فیتنەی ئیڕجا یەکێک لە هۆکارەکانی ئەم فیتنەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەس بوو. تەبعەن فیکرەی ئیڕجا ئەوەیە کە مەجموعەیەک پەیا بوون وتیان عەمەل بە هیچ شێوازێک لەناو ئیمانا نییە، ئیمان تەنها لە دڵایە، هیچ ڕەبتی بە قەول و عەمەل و ئەم شتانەوە نییە. هەر ئەم فیرقەیە وتیان ئیمان زیاد و کەمی ناکا، لە دڵایە وقر فی القلب و تەواو. بۆیە ئەم فیکرەی ئیرجا ئەفەرموون ڕەبتێکی بە فیتنەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثەوە هەیە و زۆر کەس ڕەئی ئاوهایە و سەللابی و ئەوانەش نەقڵیان کردوون. واتە جیهانی ئیسلامی بەرەو تەغییرێکی گەورەتر چوو. فیتنەیەکی گەورەتر ئینجا زوڵمەکە زیاتر بوو تەسەور کەن ئەم فیتنەیە بۆچی بوو لە پێناوی ئەوە بوو کە فیتنەی حەجاج بکوژێتەوە بە عەکسەوە فیتنەی حەجاج زیاتر بوو چونکە قەویتر بوو لەناو دەوڵەتی ئومەویە ئەمجار کە ئەم فیتنە گەورە زاڵ بوو بەسەریا ئەوەندەی تر هێزی پێ کرد ئەوەندەی تر بە بە متمانەترەوە مامەڵەی لەگەڵا کرد لەلایەن عەبدولمەلیک کوڕی مەڕوانەوە. هەموو هۆکارەکەش ئەم هەموو خوێنڕژیە لە حەجاجەوە هۆکارەکەی ئەو بوو لە فیکری ئەوە هەر کەس پێچەوانەی دەوڵەت بوەسێتەوە کافر بوو ئەبێ ئیلا بکوژرێ یا ئەوەتا حەدەن ئەکوژرێ یا کوفرەن ئەکوژرێ. ئەمە وەهای کردبوو وتی ئەی ئەهلی عێراق ئەگەر پێتان بڵێم لەو دەرگای مزگەوتەوە بچنە دەرەوە هەر کەس لە دەرگای ترەوە بڕوات ئەیکوژم. ئەگەر بڵێم لەو دەرگا ئەبێ ئاوا بە گوێم بکەن. بەڕاستیش ئەهلی عێراق لە ئەخیرا ئەوە تەسلیمی بوون، هەموویان بە گوێیان ئەکرد، هەموویان موچیان دا. لەگەڵ کە ئەڵێم فیتنەکە گەورەتر بوو، تەسەور کە ئەمانەی هەموو ئیمتیحان ئەکرد، حەتتا ئەنەسی کوڕی مالیک گەردانەیەکی کردە مالی نووسی لەسەری نووسیبوو عەتیق و حەجاج، ئازادکراوی حەجاج. چونکە ئەگەر عەبدولمەلیکی کوڕی مەڕوان نەبوایە ئەویشی کوشتبوو. ئەوەندە یانی زوڵمەکەی زیاتری کرد لەبەرئەوەی کەم بکاتەوە. هەندێکیش لەوانە کە زۆر سادق بوون لەگەڵیا ئازادی کردن، وەکە ئیمامی شەعبی. کاتێ ئیمامی شەعبی هات ون بوو تەبەن، دواتر زانی کە لە مەنتیقەی ڕەیە، خەبەری نارد هێنایانەوە، زۆر کەس پێیان وت وتیان تەنازول کە داوای لێبوردنی لێ کە بەشکم نەتکوژێ ئەوانە، کە ڕۆشتە لای زۆر بە سادیقانە وتی وەڵڵاهی ئەی حەجاج ئەو زوڵمانەت کردووە ئاوا ڕقم لێت بووە لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثا بووم هەرچی بووە کەمم کردووە هەموو تەواو ئەوانە. هەمووم جێبەجێ کردووە لە بەرامبەر ئەمانە هاتووم تۆ بانگت کردووە منیش هاتووم بۆ لات ئەمە تۆ خوای گەورە زاڵی کردی بەسەر ئێمە ئێمە شکاند و ئیتر ئێستا ئێمە بووینتە ژێر دەسەی تۆ وتی وەڵاهی مادام ئەوەنە ڕاستگۆی ڕاست سادیقانەی بڕۆ تۆ ئازاد ئازادی کرد دوو کەسی تر هەبوون عەینەن تەبەن هەندێک لەوانە لە فیتنەکانە ئازاد بوون هەر لەو زەمەنەی ئیمامی شەعبیە ئەڵێ دوو ئەسیریان هێنا، وتی ئێوە لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثا بوون؟ وتیان ئەرێ وەڵا هەردووکمان لەگەڵ ئەوە بووین. ئەڵێ وتی هەردووکیان بکوژن. لە دانێکیان وتی وتی من پیاوەتیەکی زۆر گەورەم لەگەڵ تۆیا کردووە. وتی پیاوەتیەکە چییە؟ وتی جارێک عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث بە خراپە باسی دایکی کردووی، منیش وتومە بۆت نییە لە شەرعا ئەو قسەیە بکەی. وتی جا تۆ شاهیدێک کوا لەسەر من؟ وتی وەڵا ئەو ئەسیرەی ترە. ئەڵێ ئەسیرەکەی تر وتی وەڵا ڕاست دەکا من لەوێ بووم. وتی ئەی تۆ بۆچی نەهیو لێ لێ نەکرد و ئەوانە بە پێ بڵێ لە شەرعا دروست نییە بە عەبدوڕەحمانی کوڕی ئەشعەس. وتی وەڵا زۆر ڕقم لێ بوو بۆیە نەموت. وتی مادام ئەو دوانە ڕاستگۆ بوون هەردووکیان بەرن. یانی تەسەور کە زۆر حاڵەت لەم حاڵەتانە مەسەلەن بیر کەرەوە یانی تۆ دەست ئەبەی بۆ زوڵمێک لابەی بەڵام زوڵمەکە گەورەتر ئەکەی. بۆیە یەکێک لەو شتانەی زۆر دەرسی لێ وەرئەگیرێ لە حەیاتی خەڵکی موسڵمان ئەو فیتنەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثە کە بەڕاستی لە کاتی تەغییرا ئەبێ ئینسان زۆر بیر کاتەوە زۆر موتەکامیل بێ لە هەموو لایەنەکانەوە حەتا عولەما ئەفەرموون ئەفەرموون بابەتی ئەم ثەورەی عەبدوڕەحمانی کوڕی ئەشعەث پێ نەگەیشتبوو چونکە لەبەر دوو سێ نامە ئەم فیتنەیە دروست بوو. دوو سێ نامەی ڕق لە بەینی عەبدولڕەحمان و لە بەینی حەجاجا ئەم فیتنە گەورەی دروست کرد بۆ جیهانی ئیسلامی. ئەساسەکەی لەسەر بنەمایەکی تەواو دانەمەزرابوو. بۆیە زۆر زەڕوورە ئینسانی موسڵمان لە کاتی فیتەنەکانا چاوکراوەتر بێ، مێشکی فراوانتر بێ، تایبەت گەنج و شەباب بێ زۆر وریایانە مامەڵە کەن. علومی شەرعی ئینسان ئەوە نییە تەنها کۆمەڵە علومی لەبەر بێ. ئەوەیە کە واقیعەکان بخوێنێتەوە. ئێمە لە فەتوایە ئەگەر کەسێ پرسیارمان لێ بکا سەیری حاڵەکەی بە تەواوی ئەکەین ئینجا فەتوای بۆ ئەدەین. ئەی ئەگەر لە مەسئەلەیەکی گەورەی ئاوایە کە گۆڕانکارییە لە لە خراپەیە چۆن ئەبێ هەموو لایەنەکان نەخوێندبێتەوە؟ بۆیە سەیرەکەی ئەمانە هەموو بەیعەتیان دا بە کەسێ کە خۆی کوشت لە ئەخیرا. پیاوی ئەو مەیدانە بوو، گەورەی ئەو مەیدانە نەبوو. بۆیە هەر یەکێک لە ئێمە ئەمان ئەم بابەتە سیرەییانە و ئەم بابەتە تەئریخیانە دەرسێکی زۆر گەورەی لێ وەرئەگرێ، پەندێکی زۆر گەورەی لێ وەرئەگرێ، فیکری ئەگۆڕێ، بیر زیاتر ئەکاتەوە لە کاتی زوڵم و ستەمەکانا کاتێکەوە سەرچاوە ئەگرن و دێن. ئەمن ئەمشەو کیفایەتە لە حەیاتی ئەمانە لە دوای ئەم فیتنەیەوە دیارە بە تەواوی ئیتر جیهانی ئیسلامی فیتنەکانیش هەموویان ئەتوانێ عەبدولمەلیک کوڕی مەڕوان زاڵ بێ بەسەریانا و لە ساڵی 85 جا ئیتر تەواو کۆنترۆڵی بابەتی خەواریج ئەکا، فیتنە داخیلەکان هەموو کۆتایی پێیەت، بابەتی ئەوە یەتە پێشەوە کە چۆن مامەڵە بکرێ لەگەڵ فیتنەکانی دەرەوە، چۆن ئەم ئەم ئەقالیمانەی دەوروبەر کە لە لایەکەوە ڕۆم و لە لایەکەوە فورس و ئەمانە دەوروبەر گیراوە، یانی چۆن مامەڵە بکرێ لەگەڵ ئەمانە. بۆیە عەبدولمەلیک کوڕی مەڕوان حەیاتێکی تری هەیە، حەیاتی سیاسەتی خۆی بۆ ناو دەوڵەتی ئیسلامی، سیاسەتی لەگەڵ دەرەوەی دەوڵەتی ئیسلامی و کارە چاکەکانی چین لە زەمەنی ئەوا کە کراون، هەموو ئەوانە کۆمەڵە دەرسانێکن لە دەستەکانی ترا ئەچینە خزمەتیان. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار، یاڕەبی خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. یاڕەبی خوایە لە تەواوی گوناهەکانمان ببورە گوناهانێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهانێ بە پەنهان کردوومانە عەفومان کە گوناهانێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهانێ زانیمان و زیادەڕەویمان کرد خوایە لێمان خۆش بە یاڕەبی خوایە خۆمان و خۆشەویستانمان بۆ خاتری گەورەی خۆت خوایە لە حەڕامەکان بپارێزە یاڕەبی خوایە خۆمان و خۆشەویستان لە فیتنەکان بپارێزە یاڕەبی خوایە. فیتنە مەخەرە ناو دینمانەوە یا اکرم الاکرمین لە فیتنەکانی دونیا بمان پارێزە یا رب العالمین زمانێکی سادیقانەمان بدەرێ فیکرێکی ڕاستگۆیانەمان بدەرێ یا ئیلاهی داوات لێ ئەکەین عەقیدەیەکی پتەومان بدەرێ نیەتێکی ساغ و ساڵحمان بدەرێ ئیلاهی داوات لێ ئەکەین دینداری لە پێش چاومان شیرین کە گوناهەکان لە پێش چاومان ناشیرین کە بێدینی لە پێش چاومان قێزەون کە. یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت و کەڕەمی خۆت وا خۆمان دایە دەستی تۆ خوایە تۆ خۆتمان پارێزە یاڕەبی خوایە موسڵمانان ئەمڕۆ لە زەحمەتێکی زۆر گەوران لە جیهانی ئیسلامی وا خۆمان تەسلیم بە تۆ کردوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین موسڵمانانی غەززە تەسلیم بە تۆ ئەکەین یاڕەب العالمین خوایە پارێزراویان کە خوایە زاڵیان کە بەسەر یەهود و نەصارایە یاڕەبی خوایە سەری مەجوس شۆڕکە یاڕەب العالمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە ئیمانمان یا ئیلاهی پتەوکە و دامەزراوکە یا رب العالمین یاڕەبی خوایە هەر نەخۆشیەک هەمانە شیفامان بۆ بنێرە زانیومانە یا نەمانزانیوە شیفامان بۆ بنێرە مادیە یا مەعنەویە شیفامان بۆ بنێرە. یاڕەبی خوایە گیان دڵەکانمان ئارام کە ماڵەکانمان ئارام کە ژیانمان ئارام کە عاقیبەتمان پڕ خەیر و ئارامی کە یاڕەب العالمین یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت هەر هەموومان بە خزمەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بگەیەنە بە ئوممەتی ئەو قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو وەرمان گرە لە ژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە. یاڕەبی خوایە سڵاوی دڵی ئێمە بگەیەنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت یا اکرم الاکرمین بە ئوممەتی ئەو قبوڵمان کە خوایە داوات لێ ئەکەین لەم زیللەتە ئوممەتی ئەو ڕزگار کە خوایە لە بەهەشتا بمان کەرە هاوەڵی ئەو یا رب العالمین یاڕەبی خوایە ئەم دوعانەی کە کردمان خوایە لێمان قبوڵ کە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە ئەوەی چاکە بۆ دین و دونیا پێمان عەتا کە ئەوەی خراپە بۆ دین و دونیا لێمان دوور خەرەوە یاڕەب العالمین خۆت بمان پارێزەوە لێمان ڕازی بە خوایە گیان لێمان ڕازی بە خوایە گیان لێمان ڕازی بە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش خۆش بورێ خوا لێمان قبوڵ کە یاڕەب.